ببینە و بەشداری دەیان challenge بکە. ئۆلێ ئۆلێ ئۆلێ، پاسدا شووت کە. سڵاوتان لێبێ، کاتتان باش. زۆر زۆر خۆشحاڵم بۆ 39ەمین ڕۆژ بەبێ پچڕان، بەبێ دابڕان لە کەرنەڤاڵی مۆندیالی کوردستان 24 لە ناو باخی شار لە بەردەم قەڵای هەولێر لەگەڵتانین. جا ئەوەی جێگەی خۆشحاڵیە تەنیا ڕۆژێکمان ماوە، هیوادارین ئەم ڕۆژەش هەر بە سەلامەتی تێپەڕێ. گەرچی مۆندیالەکە لای ئێمە نییە، لە ئەمریکا و کەنەدا و مەکسیکا، بەڵام جۆش و خرۆشەکە ئەوەی کە لە کوردستان هەیە وای نابینم کەمتر بێ ئەوەی کە لە ئەمریکا دەگوزەرێ. بەڕاستی هاندەرانی ئەرژەنتین بە تایبەتی ئەم مۆندیالە بەختێکی باشیان هەیە تاوەکو یاری کۆتایی هاتوون، ئینجا تەنیا یەک هەنگاویان ماوە مێسی بۆ دووەم جار لەسەر یەکتر ببێتە پاڵەوانی مۆندیال. بۆ سبەش ئێمە هەر لەگەڵتان بەردەوام دەبین و لەو کاتە یاریەکە تەواو بوو، پاڵەوانی مۆندیال یەکلا بووەوە، ئیتر ئێمەش لە باخی شار دوایەوەی کە خەڵاتەکانمان دابەش کرد، ئەو ئۆتۆمبیلەی کە لێرە وەستاوە ئۆتۆمبیلەکەمان دا بەو کەسەی زۆرترین comment ی کردووە. ئێمەش ماڵاواییتان لێ دەکەین، جارێکی دیکە ئەم باخی شارە جوانە بەڕووی هاوڵاتیان دەکرێتەوە. جا کوردستان 24 39 ڕۆژە بێ پچڕان خەریکە لە نزیکەوە لەگەڵ خەڵکی شاری هەولێر، گەشتیاران و هاندەرانی تۆپی پێ لە ناو بازار شرۆڤە یاریەکانی مۆندیال دەکا. لە کاتژمێر 6 کەمتر بەلای شرۆڤەدا چوین، هەوڵمان داوە ئێمە قسە لەسەر دیوە جیاوازەکانی مۆندیال بکەین، هەندێک بابەتی تر هەیە گرێی بدەین بیبەستینەوە بە مۆندیال. جامانە هەمووی جێگەی بۆتەوە لە کاتژمێر 6 لە کەرنەڤاڵی مۆندیالی کوردستان 24. لە ڕۆژانی ڕابردوو بینیتان هەموو ئەستێرەکانی کوردستان ئەوانەی وازیان هێناوە و ئەوانەی بەردەوامن و بەشێکیشیان کە چاوەڕێیان لێ دەکرێت ببنە ئەستێرەی داهاتوو لەسەرە مێزە دانیشتن، باسی مۆندیالیان کرد، ڕای خۆیان تایبەت بە مۆندیال خستە ڕوو. بۆ ئەمڕۆش دوو مێوانم هەیە، ئەمانیش سراون، کاک ئاری گەیمینگ و کاک ئیبراهیم سورچی. دەزانین کاک ئاری بەردەوام خەریکە یاری دروست دەکا، یاری نوێ، هەندێکیان بیرۆکەی خۆیتی، هەندێکی تر لە دەرەوە هەیە لێرە نییە دەهێنی بۆ ناوەوە و گەنجێکی زۆر خەڵکێکی زۆر خەریکن ئەم یاریانە تاقی دەکەنەوە و لە هەمان کاتدا ئەم یاریانە کەشێکی جوان لە نێو هاوڕێیان دروست دەکات. کاک ئیبراهیمیش بە ChatGPT ەکە ناسراوە، خەریکە ئەمڕۆ دەیەوێت لەگەڵ من ڕکابەری بکە، بەڵام بزانین کامان دەبینەوە، ئیتر خۆمان تاقی دەکەینەوە. زۆر زۆر بەخێر بێن. زۆر سپاس. زۆر سپاس لە بۆ میوانداریە. بژیت کاک ئاری. ئەوجا پێشەوەی بە خۆت قسە بکەی پێم خۆشەوە بپرسم ئەم کەشە، ئەم کەرنەڤاڵە چۆنە؟ یا دەبینی شاشەیەکی گەورە کوردستان 24 دایناوە و لامان کاتدا کاتێک یاریەکان دێ ئێرە هەمووی دەبێ بە کورسی، زیاتر لە 1000 هاندەر دێن لێرە لە ڕێگەم شاشەی کوردستان 24 و سیر دەکەن. دوو شاشەی تریش لە بەردەم دیواری قەڵا هەردان دراوە، ئەوان زیاتر خێزان لەوێ دادەنیشن. ئیتر کۆمەڵێک challenge یشمان هەیە. طبعا ماشەڵڵا کەشەکەی خۆشە، ڕاستە گەرمە، بە تایبەتی لە بۆ تو خواقوەتت دا و 39 ڕۆژەی بەردەوام بووی، بەڵام لە بۆ خەڵکەکەی لە کاتی یاری ئەوە بەڕاستی کەشەکی زۆر تایبەتتان دروست کردیە. نەمدیت بوو، نەهات بووم، ئەوە ئەو ڕۆکە دیتم، ئەو هەموو یاریە، ئەو هەموو challenge ە جوانە. دەستان خۆش. بەڕاستەکەم پێم خۆش بوو هاتی. جا دڵنیام تۆ متابعی چاودێری دەگەڕێی لە ڕێگەی search ەوە دەبینی fan zone ی جیاواز لە کوێ هەیە، یاری جیاواز لە کوێ هەیە، ئیتر ڕەنگامە گرێ بدەی و داهێنانێک لای خۆت دروست بکەیت لە بۆ کارەکەی خۆت. fan zone لە هەموو جیهان هەیە، لە کوردستانیش خۆشببختانە چەند شوێنێکی جیاواز هەیە، یعنی جگە لە کوردستان 24 شوێنی تریشان شوێنی جیاوازیان دروست کرد، بەشێکیان وەکو میدیا، بەشێکیان وەکو بزنس. ئەوەی کوردستان 24 ئیتر کەشێکی خێزانی تێدا دروست دەبێت. لە هەمان کاتدا جاران بە پارە بوو لە مۆندیالەکانی ڕابردوو، دەبا بڕۆیشتبای لە کافەیەک دانیشتبای، ئیتر نانت بخواردبا، شەربەت و قاوە. یانەوەی ئێرە بێ بەرامبەریش. ئیتر ئەمە بەلاشە و دیاریشیان دەدەینێ. والله بابا ئەوە میمە بەڕاستی، دەستان خۆش. زۆر زۆر سپاس دەکەم. با پێم بڵێ هاندەری کام هەڵبژاردەی لە مۆندیال؟ واللهی کاتی خۆی بە خاتری زێدانی فەڕەنسا بووم، بەڵام بۆ ئاخیرەی تۆزەک لۆلای مێسی چووی. ئارێ والله ئەو کو زانی ڕاستە لۆلای ئەرجنتین مێسی ڕۆیشت. ئەم مۆندیالە ماشەڵا بەختتان باشە. ئارێ والله. بەخت. یاوەری خۆ بەس گەمەکی جوانیش دەکەم بە سەراحەتە. یعنی ئەمن هەتا گەمەی ئینگلاند زۆر ڕام لێی نەبوو بەڵام بەڕاستی لە گەمەی بەرامبەر ئینگلاند ینی ڕایەکانی لەسەر خۆی پێچەوانە کردەوە ئەرجنتین چونکە یاریەکی باش بەرامبەر هەڵبژاردێکی گەورە ئیتر چاوەڕێ دەکەین بزانین مێسی سبەی چ دەکا. ئومێدت پێی هەیە؟ وەڵاهی ئەمەلمان پێی هەیە یعنی بە سەراحەتەم بەو تەمەنەی ئەو یاریکردنە تەبیعی نییە وەکو هەولێری هەر لە میسی وەکو هەولێری دەڵێ ئەو شینە زەلامە ئەو پیرە ڕاستە بەڕاستی بەتەمەنە بەس ماشەڵڵا هۆکاری بردنەوەکان بە تایبەتی ئەوەی یاری کۆتایی هەردوو گۆڵەکە مەقسەد ئەوەندەی تاقیبم کرد ئەمباپی بە assist لە پێش میسی بوو بەڵام میسی ئێستا بە assist بە پێش ئێمباپێش کەتەوە کە بوویتە چار assist. زانیاری باشە. تاقیباتەک دەکەین الحمدلله مۆندیالەکەش خۆش بوو ئەو ساڵ بەڕاستی ئەو هۆکار بوو و ئەو یاریەی کە دروستیشمان کردیە ئێستا دێین. هۆکارێکی دیکە بوو کە زیاتر گرنگی بە مۆندیال بدەم و زیاتر لاعیبەکان بناسم. زۆر پێم خۆش ئێستا دێین باسی وردەکاری ئەم یاریە دەکەین. و دەشبینین بزانین ئەم یاریە چۆنە چۆن نیە کاک ئیبراهیم زۆر بەخێر بێت زۆر سپاس دەکەم زۆر خۆشحاڵم کاک ئیبراهیم ئەو زانیاریانە ماشەڵڵاوە چۆن هەمووی save دەکەیت چۆن هەموو جێی دەبتەوە؟ مامۆستا کار خۆی کۆکردنەوەی زانیاری حەزەکە گەرەتەوە حەزت نەبی بڕوان پێ بکە ناتوانانی کۆی بکەیتەوە ئەمن هەر زانیارێک کە لە مێشکم خەزنم کردبیتن سەرەتا بەدواداچوون لە بۆ کردی وەکو خویندنەوە خیندیتمەوە دوای ئەگەر ڤیدیۆی هەبی لە یوتیوب بە ڤیدیۆ تەمەشام کردە لە یوتیوبی چونکە ئەگەر هەر شتێک ڕاستەوخۆ بیبینی یاخود بە ڤیدیۆ بیبینی کانی زەحمەتە لە بیرت بکەی ئەوە یەک و دووەم شش متابعی تۆپی پێبی. لە کەیەوە سەیری یاری تۆپ پێ ئەم لە 2002ەوە. 2000 ئەو final ی چامپیۆنز لیگی 2002 لە بیرە تەمەنم 8 ساڵ بوو. ئەو کاتێ بەڕازیل بۆ پاڵەوان. بەڵێ بەڵێ. چامپیۆنز لیگ ڕیال بردی بە گۆلی زێدان. مۆندیالیش بە گۆلی ڕۆناڵدۆ لە بالی بەرکوزنی کرد. بەڵێ. ها شتەکەم ئاگالەیە. هەندێکم بەبیر. کاک ئیبراهیم پێویست ناکە لێت پرسم هاندەری کوێی. بەڕازیل. فەڕەنسا ئەو چیە لە نانا بەڕازیلیمە. ئەی بۆ فەڕەنسات پۆشیوە؟ وەڵی جلکەکە زۆر زۆر جوانە. درێسەکە جوانە. ئارێ وەڵا ماشەڵڵا زۆر جوانە. بەڕازیل بۆ ناڵێم خراپ بوو بۆ وای بەسەر هات. مامۆستا بە حەقت بەڕازیل چاوەڕێی شتی گەورەی لێ دەکرا بەڵام بە حوکمی ئەوەی کە سەرکردەیەکی ڕاستەقینە نەبوو لە ناو یاریگا و بە نەبوونی بە نەبوونی دوو باڵی بەرگری سوپەر وەکو ئەو باڵی بەرگریانەی ئیسپانیا و دانێلۆ ئەویشە ناکرێتن بەڕاستی کابرا لێ بوویتەوە تەمەنی 36 ساڵە ئەلیکساندرۆش بە هەمان شێوە تەمەنی نزیکەی 35 ساڵە بەو یاریزانانە تو ناتوانانی لەگەڵ هەڵبژاردەیەکی ینی توانای جەستەیی بەهێز وەکو نەرویج بەڕاستی ڕوبەڕوبوونەوەی ئەوانە زەحمەتە وەکو یاریزانێکی وەکو هالاند بە ئاسانی هەردەستی لەسەر تۆپ وەردەگری گۆڵ دەکات بەڕازیل لە ڕووی باڵەکانی هێرشبەری زۆر باش بوو بەڵام یاریزانێکی گۆڵکەری حەقیقی نەبوو ئەوە خاڵەشی لاوازی بەڕازیل بوو و بەرگریشی وێران بوو بەبێ ناوەڕاستکار بەبێ سەرکردەش یاریەکە سوچەکە لە ئانچێلۆتی نەبوو نەنا ئانچێلۆتی چی بکە هەرەوەی لە بەردەست بوو تاو زۆر باشە کاگاری ئەم package ەت لە بەردەمە ناوی چیە یاریەکە؟ تۆپانێ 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 هەر هەولێری خۆمان ناوێکی زۆر هەولێریە هەروەڵە زۆر چونکە کات خۆی لە گەڕک کە منداڵ و یاریمان دەکرد نەمان دەگۆوەرن یاری تۆپی پێ بکەین دەمانگۆ تۆپانێ بکەین گەمەشی تۆپانێ بکەین یان تۆپانێمان هەیە تەمەشای تۆپانێ بکەین سێ option هەبوو بەڵێ دوو گۆڵی تۆپانێ ئەوەی سێم وڵای ئەوەی سێم لەبیر بەخۆی تەمەشای دوو گۆڵی لە سلێمانی پێی دەڵێن دوو گۆڵی یعنی خەڵکەکە بەو شێوازە ناوی دەنی لە هەولێر پێی دەڵێن تۆپانێ بەڵام ناوەشکەش هەبوو بەڵام ناوە دروستەکەی بەخۆی یاری تۆپی پێیە وانە یاری بالضبط بالضبط هەر مەبەستم تۆپی پێ بوو تۆپی پێ دوو گۆڵی تۆپانێ ئەوەندەی مشاوەرەمان کرد لەگەر برادەران و تیمەکەمان ئەوەمان پێ گونجاو بوو ناوەکە ڕێک بەو شێوازەی بی تۆپانێ. باش ئەوە چیە ئێستا ئەمە چی تێدایە یاریەکە چۆنە؟ ئەمە پێشووتر یاری دیکەی کوردیمان زۆر دروست کرد بوو وەک یاری مۆنۆپۆڵی هەولێر و کوردستان یاری پێم بڵێ و بەو کۆتاییەش یاری پێشمەرگە بوو من پێشمەرگەم بە پێویستم زانی بە سەراحەتەن لە بۆ تۆپانێ شتەکی بکەین. ئەو مۆندیالەش فرسەتەک بوو کە لەو وەختەی شتەکی جوان پێشکەشکەین فکرمان لە بۆ یاریەکی چوو بەناوی تۆپانێ ئەوە چییە پێکاتە لە 850 کارتی جیاواز. یعنی ئەگە بێت و ئەگە بێت و بەوەزن بەوەزن زۆر وەزنی هەیە باشە هۆکارەکەشی ئەوەیە بە سەراحەتەن دەمانتانی بە 200 کارت یاریەکە کۆتایی پێبینین یاریەکی خۆشیشی پێ بکرێ بەڵام لە بۆ ئەوەی ئەتوو کە شیکەرەوەی کە پێشکەشکاری بتێ متعی لەوەی ببینی مەفروزە کارتی زۆر تێدابی لۆ هەتا ئەتو گریمان 200 challenge ەکە قورستر بی. گریمان 200 کارت بوو ئەتوو کە کارتەک لۆ دەرچوو پاشی نیو سەعاتی دیکە کارتەکە دووبارە دەبتەوە یان ڕۆژی پاشی دوو ڕۆژی پاشی کارتەکە لەبیر دەکەی بەڵام کە 850 کار و بەگرێ و لەگەرت دەکەم هەتا دوو مانجی دیکە ناگەیەوە ئەو کارتەی زۆرە کارتەکان زۆرە لە زۆرە ئەسڵەن وەڵامەکەش بزانی لەبیرت دەستەوە وایە. جا ئەمە ئەگەر بیکەینەوە تخوا سەیرێکی بکەین. باش تەبعەن بۆکسەکە بە شێوازی چارگۆشەیە باشە کەتەلۆگەکی لەگەڵە ئەو کەتەلۆگە پێت دەڵێ کە یاسای یاریەکە چۆنە؟ بەڵێ یاسای یاریەکە یاسایەکانی یاریەکەیە کارتەکان لە چوچ پێک دێتن هەموو شتەکانت لە بۆ ڕوون دەکاتەوە باشە ئەلێرکانە لە بیدایەتەکەش هەر متەخەب ئەرجەنتینمان دانایە باشە یعنی شتەکەمان پێ جوان بوو بەڕاستی و هەر دە یاریەکەت لە بۆ ڕوون دەکاتەوە چۆنیەتی تەمەشاکە بۆ نمونە یاری یەکەم کە ناوی چیە؟ ناوی تاکتیکە پێت دەرێ ئامادەکاری بۆ یاری کە چ پێویستە ئامادەکاریەکان چ بکەیت باشە بە سێ خاڵ لۆی ڕوون کردیەوە دوای شێوازی یاریکردن چۆنە بە چ شێوازێک یاری بکەی و سێمینیان بردنەوە و سزا لە چ حاڵەتەکی دەبێەوە لە چ حاڵەتەک فاوڵ بکەیت لە یاریەکە سزا دەدرێت. حتمما کاتیشی هەیە وانە؟ بەڵێ ئەوە timer ەکەیتی ئیدی timer ەچ خۆی لەگەڵە کە لە کاتی یاریەکان بە گوێری یاریەکەی timer ەکەی بەکاردێنی ئەوجا ئەنگۆ پێتان خۆشە زیاتر یاریەکەی شی بکەمەوە ئێستا ینی قسەی لەسەر دەکەینەوە هێشتان لەسەر یاریەکە چونکە کاتمان هەیە بە ئیسراحەتی خۆمان بە دڵی خۆمان قسەی لەسەر دەکەین زۆر تێستیشی دەکەین زۆر زانین لە تێستەکەی چۆن دەبێت ئەوجا بەڵێ. مهمی ئەو یاریەی لەسیە مهمیەکەی لەوەیە لۆ نمونە کاگاکار ئەتوو مناقەشەی لەگە کاک ئیبراهیمی دەکەی دەرێی ئەمن معلوماتم باشترە لە تۆپانێ ئەو دەرێ ئەم نا ئەمن باشترم ئەوە یەکلایی دەکاتەوە ئەوە یەکلایی دەکات بەس بێزگە لەوەی ئەوە بەشێک پەیوەندی بە تەرکیزیش هەیە پێم وابێ چۆن دەتوانی پرسیار لە بەرامبەرەکەت بکەی وەک ئەوەی کە لە یاریەکانی تر مەسەلەن بینی بووم لە پێم بڵێ وابوو بەو جۆرە بووە نیە بەڵێ چۆن دەتوانی بە نزیکترین ڕێ لە بۆی بچی؟ بالضبط زیرەکی زۆر زۆر دەور دەبینی مشەوەش نەبی یعنی نمونە ئەو یاریەم نەکردی ئەو ئەو کاگیبراهیم دەچی کردبی ئەو یاریە کاگی براهیم بەخۆی بە سوپاسەوە دەمەوێت سوپاسی بکەم لەگەڵ کاکدابان کە خەڵکی سلێمانی دەمەوێت سوپاسی بکەم لێرەوە پێداچنەوەی یاریەکە بەڕاستی پێداچوونەوەش تەواویان لە بۆ یاریەکەی کرد لە من دەباتەوە کابرا خۆی دەستی هەبووە لە دروستکردنی. هیچ هەڵەکی تێدا نەبی یاریەکە. زۆر باشە دەست خۆش بی. بە فلتەرەکی باش داڕۆیشتیە لەبەرەوەی نمونە ئەو کارتە ئەگە بێت و تەماشای بکەی دەڵێتن ئەو یاریزانە کاسپەر شایکل و یانەی هاوبەش بۆتینگ و ئەو یاریزانانە لۆ نمونە یانەی هاوبەشیان کێیە؟ بەڵێ بەڵێ. ناخۆشە هەڵەی تێدابی لۆیە بە چەند فلتەرێک داڕۆیشتیە پێش وەخت. دەستت خۆش بێ. تایبەتمەندێکی باشتریشی تێدایە لەسەر ئێرە ژمارەیەک هەیە ئەو ژمارەیە لە ناو کەتەلۆکەی وەڵامی ئەو پرسیارەیە ئەگەر هاتو نەزانی. گریمانەوە مناقەشە وەڵامی ڕاست لە لێوان ئەو دەڵێ ڕاستە ئەو دەڵێ ڕاست بالضبط لە کەتەلۆگەکە لە کۆتاییەکان ئەلێرکانە ئەمن دەتوانم ئەو کەتەلۆکە وەربگرم خولەک تخوا ببوورە. دەست خۆش با ئەو کەتەلۆکە کاکی براهیمە تۆ یاریت کردو نە؟ بەڵێ بەڵێ. ئاسانە؟ وەڵایی لە بۆ تو ئاسانە. level ی قورسی تێدایە level ی وەسەتش تێدایە و یعنی level ی ئاسانیش تێدایە مامۆستا هەموو level ەکانی تێدایە. زۆر زۆر باشە. ئێ ئێستا گەپمانە منێت و تێستە چ بکەین چۆنە؟ بەڵێ زۆر باشە. ئەوجا دەمانەیە بزانین ئایا بە چ جۆرەکی دەست پێ بکەین مەسەلەن کاگاری با جۆرەکمان لە بۆ دیاری بکە ینی جۆری جیاوازی هەیە بەڵێ دە جۆری هەیە خۆی دە یاری جیاوازی پێ با ناسینەوە یاریزان بکەین چۆنە تێدایە ئەمن پێم خۆشە بە تەسەسول پێدا بڕۆم باشە باشە بەڵام ئێستا مشکلەکمان هەیە ئەویش ئەوێ زۆر لێک دوورین زۆر لێک ئەخر ئەم گوێم لێت دەبی مشکلم نییە. واللهی ئەوە ئەمنە تو لێک دوورین ئەمنە تو. بەخۆی دەمەوێت لە بەینی ئەو دووەتان یاریەکە بکرێت. دەبی لێک نزیک بین. ئادی دەبینە نزیک یەکتر. یانی من کارتێک بە تو پیشان دەدەم تو کارتێک بە من پیشان دەدەی؟ بەڵێ. ئاو جا نازانم برادەران ئاساییە بڕۆماوێ؟ یان ئەگەر ئەوەیە من دێمە لای تو. کەشم بینمە پێش مادەم. خۆشم هەر دەستمەوە. نا شوێنی تو تەواوە. باشە. ئەگەر ئەو تۆپەشی پێ بێ بزانم ئاساییە من قۆپیە بکەم بۆ. کاکە قۆپیە لەو تو هیچ مشکلێ ئەسیلەت لە بۆ کەشف دەکەین. ئەوە چیە زۆر بێمنەت کاک ئیبراهیم. وەڵای مەسەلە بێمنەتی نییە. ئەوە زۆر باش ئێستەوە زۆر لێک نزیکین. باشە. باشە ئێستا ئەمن با بزانین چۆنە. 150 کارتی وای تێدایە. باش. گوتمان یاریەکە بۆکسەکە 150 کارتی تێدایە. okay. 150 کارتی تایبەتمەندی تێدایە ئەو پێی دەگوترێ کارتی تایبەتمەند لۆ نمونە کارتێک نووسرای ئەنتەر میلان ئەنتەر میامی باشە ئیتالیا منتەخەب ئیتالیا باشە براوەی یۆرۆ باشە خولی نەتەوەکانی ئەوروپا جوانە. لۆ نمونە جامی FA Cup ئەوە زۆر زەحمەتە بەڕاستی ئۆرۆگوای ئیدی بەو شێوازەی یاریزانی ژمارە ئەوە کارتی تایبەتمەندن باشە ئەمن چ دەکەم یاری یەکەممان بەو شێوازەیە دە کارت دەدەمە تو باش. یەک دوو سێ چار پێنج شەش حەفت هەشت نۆ ئەوە دە. ئەوە دە. باشە ئەوە دە کارت. یەک دوو سێ چار ئێستا من تەماشای کەم ئاساییە؟ هەشت نۆ دە. بەڵێ. ئەوە دەش لۆ تو. ئەمن سێ کارت ئەلێرە دادەنێم. باشە. ئەوە کارتەک ئەنتەر میلانە پارتەک خولی ئیسپانیا کارتەکیش هێرشبەرە. باشە. یاریەکە بە چ شێوازێک دەکرێ ئەگەر تەرکیزت لە کنە من بی زۆر باش باشە تەماشاکە. ئەوە دێتە مەخزن ئەوە مەخزنە باشە کۆگایە. باشە کۆگایە. ئەو سێ کارتە لێرەیە. گریمان گریمان ئەوە کارتەکی لەدەستە نووسرایە ژمارە هەفت. باش. ژمارە هەفت ئەمن لۆ نمونە کریستیانۆ ڕۆناڵدۆم دێتە مێشکی لەسە ئەنتەر میلان دادەنێ ژمارە هەفتەکەی کریستیان ڕۆناڵدۆ ژمارە هەفت بووە پاڵەوانی خولی ئیسپانی بووە لە هەمان کات هێرشبەر بووە وازعە فەرموو کاک ئیبراهیم دەست پێ بکە یەکەمین کار با بڕوا. زۆر باش مەسەلەن ئێستا من دەبی کارتەکی دابنێم. okay. کارتەکی دابنێم یەکەم شت پاڵەوانی خولی ئیسپانی بووبی دەبی یەکەکچیان لەوانە بکوژم و ئەو ناوەی کە دەژڵێم هەرسێ تایبەتمەندی هەبیتن. هەرسێکی لەوەی هەبی؟ بەڵێ بەڵام دەبی یەکەکیان بکوژم. ئەوەی کە دایدەنێ. ئەوەی کە دایدەنێ. باشە ئێستا باشە با یەکی دانێ ئێستا بەس زۆر شتێکی زۆری ئیزعاجی دانێ. وەزام نەتکردیە تو یانی ئەمە یاریم نەکردیە. مامۆستا ئێستا ئەمن هێرشبەر بەڕازیلی پاڵەوانی خولی ئیسپانی ڕۆناڵدۆی دیاردە. جوانە تەمەشاکە ڕۆناڵدۆ بەڕازیلی دانا ڕۆناڵدۆی دیاردە هێرشبەر بوو وایە okay. بەڕازیلیش بوو و لە خولی ئیسپانیش گەمەی کردیە لە بۆ ریال مەدرید. ئێستا ئەم کارتە چ خۆم لەوانەیە یەکیان هەبی دابنێم. بەڵێ. وانە؟ بەڵام دەبی ناوەک بڵێی. okay تەمەشای مەسەلەن ئەوە دەڵێ پاڵەوانی خولی ئیسپانی وانە؟ من بەکەی خۆت دەتوانین پاڵەوانی خولی ئیسپانیەکەی بکوژی کەیفی خۆتە یان ئەوەی دەکوژ یان ئەو بەدڵی خۆت. یاریەکی شتێکی ئاسانی لێ بکوژم. بەدڵی خۆت. مەسەلەن. بەخۆی بردنەوەی یاریەکەی بە چ شێوازەکیە ئەمن دە کارتم دایتە دەستە تو کێ زووتر ئەو دە کارتەی پێ نەمینێ ئەو کەسە براوەیە. وەڵی من هەر هیچ تێدا نییە. هەر ئەوانە چێ دایتە من هیچ تێدا نییە مەفهوم نا ڕاوە ڕاوە. شتەشی تێدایە کو تێدە لۆ کارت ڕاشی. ئەوە دەبی ونیە خولی ئیسپانی لەسەر دانێتەوە. چێ ناوی لاعیبەکەی برێ. خولی ئیسپانی مێسی. نا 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 نا. مامۆستا دەبی لە بەڕازیلی دەبی لە خولی ئیسپانی گەمێ کردی بەڕازیلی بی و هێرشبەریش بی. ڕافینا. تەواوە. جوانە. فەرموو بەردەوام. تەواوە دەست خۆش. نانە تێیدایە. یەک تۆز فکر کەوە. لەگەڵم من هەتە شارەزا دەبم. وانە چونکە زۆر باش. یاریەکە تۆزە قورسە. باش. مەسەلەن ئێستا ئەمن هێرشبەر بی لە بەڕازیلی بی لە پاریس گەمەی کردبی ڕۆناڵدینیۆ. ڕۆناڵدینیۆ لە پاریس بووە؟ بەس ئەوە چ حەقی لە خولی ئیسپانی بوو؟ ئەوە خولی ئیسپانی کوشتە من. کوشت نەما ئەوە ئیسپات بوو. ئێستا من بێم ئەوە ئەوەی لەگەلە توت. ئەدە دەتوانین نا هێرشبەرەکەی لابە یان بەڕازیلەکەی. باشە باشە باشە. تۆزەک ڕوون بۆ لە پێشت. باش. پاڵەوانی خولی ئیتاڵی هێرشبەر دروستە دابنێم؟ پێت بڵێم کێیە؟ لە پاریسیش دەبی گەمەی کردبی. دەبی لە پاریسیش گەمەی کردبی؟ مەسەنە بەڕازیلی بی. هەر سێ تێدابی پاشان؟ بەڵێ. تەماشاکە پاڵەوانی خولی ئیتالی تێدابی ئەوە مەرزەک بی لەگەڵ دوو مەرزی ئیتالی مەسەلەن ئەم پێت دەڵێم. ئێ تو پاریسەکەی بکوژە. دەقە چێ لاعیبەکە چێ؟ مەسەلەن ڕۆناڵدۆی بەڕازیل. ڕۆناڵدۆی بەڕازیلی پاڵەوان بووە لە خولی ئیتالی. جوانە. پاڵەوان نەبووە لە خولی ئیتالی؟ لەگە میلان و لەگە ئینتەر نەیبردیا؟ بردیتی. نەیبردی. ئەوجا ئەلێرە مناقەشە دروست دەبی ئەوە پێویستی بە search کردنەچێ. ڕۆناڵدۆ بردیتی. ڕۆناڵدۆ خولی ئیتالی نییە مەیکەوە search مەکە لەبەرەوەی پێویست بە search ناکا. واللهی ئەو جا ڕۆناڵدۆ نە چامپیۆنزیجی بردیە نە خولی ئیتالیشی بردیە. تەماشا چامپیۆنزیجی نەبردیە. خولی ئیتالیشی نەبردیە. لەگەڵ ئینتەر میلان نەیبردیە؟ نەیبردیە. ئەمن پێ دەرم نەیبردیە. وەڵا ئەوجا لە ئامارە ئەوە غەڵەت بووی؟ ئەگەر غەڵەت بووم ئەمن ئەوەیە. کاکە گریمان برا بۆ بردیتی تازە بەرنامەی با کردی گەمەکە لە سێشی وێ باش. زووترە ئاگای لێیە. با گەمەکە بەردەوام بێ ئێ. باشە تەماشاکە ئەتوو چ دەکەی؟ ڕۆناڵدۆ ئێستا یەک دەقیقە. پاڵەوانی خولی ئیتالی. دەتوانم بیگۆڕم وەنیە؟ ئا. دەتوانی ئا. ئێ، ئێ، ئاسانە دەتوانین بیگۆڕین. پاڵەوانی خولی ئیتاڵی هێرشبەر بی بەڕازیلی بی. بەڵێ. بەڵێ. پاڵەوانی خولی ئیتاڵی ڕۆبینیۆ. هێرشبەر بی بەڕازیلی بی. زەحمەتە. ڕۆبینیۆ. نا زەحمەت نییە یاریزانی خولی بەڕازی زۆرمان هەبووە بزانین کیانیان بوویتە پاڵەوان. ڕۆبینیۆ. یەک دەقە ڕاوەستا. پاتۆمان هەبووە. ئێ جوانە. ڕیڤاڵدۆمان تەواوە. هەبووە. ڕیڤاڵدۆش خولی ئیتالی نەبردیە. پاتۆ بردیتی؟ ئا. پاتۆ. ئەو پاتۆمان دانا. بالضبط پاتۆ ئەمن پاتۆم بەبیر دێتن ئێ. باشە. ڕۆبینۆشمان هەبووە. ئەگەر آ. پاتۆی بەبیر بێ لەوانەیە ئەوە زۆر زۆر ئەو قەدیمە وەنیە قەدیمە ڕۆبینۆشمان بەخوا. هەبووە. پێ درم لە خا لە بە خاتری زێدان ئێستا زۆر هێرشبەرنەوە باشە. بەرگریکار بە هەر زۆرمان هەبوو. تەواو. باش. زۆر یاڵا. باش. وەڵا سڕێ کاک سڕێ سڕێ من منە. مەفعولی نییە لۆوانە هیچیان. بەس ئەوە باشە، یعنی وەرە، وەرە، ئێستا ئەو خۆ پێ کارتەم لۆ بکەین. بگۆڕە سێ کاک کارتی ئاری. زەحمەتم بدێ. کاک ها؟ ئاری ئەو کارتەم لۆ بگۆڕە چونکە هەمان شت بەڕازیلە. احتیادیە. ئێ هەمان شت. احتیادیە. ڕۆبینیۆ کاکە. باش. بەڕازیلیە و خولی ئیتالی بردیە و پێنج ئەو- کارتم ئەوە دێ دوو خەنی کارتت دەکەم. دەمێ. یەک، دوو، سێ، ئەوە چوار، دیسان پێنج. دووبارەیە. نا، نا، ئاساییە؟ پێنجم دێ، پێنجم دێ. ئا. پێنجم دێ. با حەزم لێ لە ئیبراهیمی بێ وەڵا. باشە. ئەوە لۆ هەموو دنیا حەز دەکات لە ئەوە ئیبراهیم چارە. باتەوە. نا، قڵەش کەشم دێ. قڵەش کەشم دێ. کامیرە هەمووان حەز دەکەن لە ڕاستە، ئیبراهیم بەخوای ئێستا ببەنەوە، هەموو. ئیبراهیمی بە دەرکردن دەدەین. ئەوە چار، کاکە یەڵا، پێنج بەردەوام بە. تەواو. ئێ، بەردەوام بە، ئێستا سڕەی تۆ. من دەبی پاڵەوانی خولی ئیتاڵی بی بەڕازیلی بی هێرشبەر بی؟ بەڵێ. ئەوها یەکی ئەوجا ئەو بینەوە؟ کاتی ئەتوو دەبی دانە چی نا، نا، دانەی؟ ئەو کاردی کە دایدەنێی، ئێ؟ دوو لەوەی جێبەجێ بکە. لەگە ئەوەی خۆت. ئۆکەی، زۆر باشە. دوو لەوەی ئەو شتە جێبەجێ بکە. قورسانە چێ لۆ منە دانەیە؟ کاک ئیبراهیم، ئەتوو بە ئیساب چات جی پی تی و هەڵا هەڵا و، بەڕا- مەفروزە ئیشی خۆت بکەی. حەقمان بەڕازیلی و پێدانێ. هێرشبەر ڤینیسیۆس جۆنیۆر تەواوە؟ جوانە. تەواوە. یەڵا. تەواوە. ئێستا تەواوە. وەڵای ئاسانی کرد لە بۆ من. ئێ، تەواوە. یەڵا بەردەوام لە بە. بۆ من ئاسان کرد. حەزم ئەمە لێ ڕیال- گەمەکانی دیکەش تا هێرشبەر بی و. کاتمان ئیتر لەوانەیە بە خۆشمان هەندێک challenge مان هەیە. هێرشبەر بی و. ئێ. خۆشی پێ دەکرێت. هێرشبەر بی و. لە ڕیال مەدرید گەمەی کرد بی و قورئان. ئینگلیزی بی مایکل ئۆین. مایکل ئۆین. مایکل جوانە. ئۆین لە ڕیالی بووە، ڕاستە. جوانە، آه. جوانە، جوانە، جوانە. جوانە. جەماعەت، بینەران، ئەمن هەست دەکەم بە سەراحەتەن ئەوانە زۆر بە قوڵی چینە ناو مەوزوعی. ئەوانە- کار لە بەرنامەی چیتە نابی دەرێ؟ بدۆڕێ. یەڵا. ئێ. یەڵا، ئەوە منافەسەکە بە قوەتە. هێرشبەر بی. لەگەڵ ڕیال مەدرید بی. نا، ئەها، ئینگلتەرا، جە لۆ ها بکەم ئەوجا ئەمە. ئینگلتەرایەکەی ئەمە بکوژە. ئینگلتەرایەکەی دەکوژین ئەگەر نا. دەتەوێ ئیشی لێی زەحمەت کەی. بەڵێ، با ئینگلتەرایەکەی جوانە، بکوژین. جوانە. ئەوە دەتوانن سێرجیۆ ئەگوێرۆی دانەمۆنیە مانستی ئینگلتەرا و هێرشبەر. نا، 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 ئینگلیزی نییە. ئەگوێرۆ ئەرژەنتینیە. ئێ، ئێ، ئەوەیە، لە یاریزانی مانستی لە خولی ئینگلیزی بووە. ناخێر، غەڵەتە ئێستاوە، ئەو ئێستا دەبی دوو کارتی پێ ڕاشی. ڕا، لە خولی ئینگلیزی نەبووە؟ مامۆستا ئەگوێرۆ کەینێ لە ڕیال مەدرید گەمەی لە نا، ڕیال نا، لە دوو کارتە، تو دەڵێ دوو کارت بی. نا، نا، دەبی هەر دوو کارتەکەی هەبی و ئەوەی کە تو دایدەنێ لەگەڵ هەر بکەتە سێ، سێ تایبەتیمی لەو یاریزانە هەبی کە تو دایدەنێ. ئێستا هەر سێ تەماشا، تایبەت. ئەوە- گوتم من دوو کە ئەوەی تەماشا، هەبی. ئێستا کارتەکە باش. لە دەستە تووە، سێ ئێ. لە عەردیە دەکات چار. باش. دەبی سێی جێبەجێکە. قلەک لە دەستت و لەگە دووی ئێرە. ئێ، ئەو هەر تازەوە نەبوو دوو جێبەجێ کرد ئێستا. نا، نا، ئێستا نا، من هەر سێ و، سێکە، سێ و. مامۆستا. هێرشبەر. باش. هێرشبەرە. باش. ئینگلیزیە لە ڕیال مەدرید گەمەی کردیە مایکل ئۆین. وایە؟ ئێ. تەواو. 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 ئێ، ڕاوەستا. یاڵا. کاک. ئەم پیشانم دەم یارمەتی دەدەم. براوەی جامی جیهانی قورسە، ئەوەیان براوەی ئەوەی هەونیە. جامی ئەوەی هەونیە. نا، جیهانی. نا، نا، لە ئەوەی تێدا نییە. ئێ، براوەی جامی با، جیهانی لەسەر با. ئینگلتەراکەی دانێ؟ ڕاوەستا. یاخە لەسەر ئینگلتەرای دادەنێم. ئێ. بەس ئەدی دوو کارتەکەی دیکە کو دەکوژی؟ کارتەکەم بدێ برا، ئەوە با کارتەکە تێ بکەین. بۆ. باشە، کاکە. براوی جامی جیهانی کێ یەک دەقە. بووە لاعیب؟ لاعیب لە لاعیب ڕیال مەدرید بی؟ ئینگلیزی، نا، نا، ئاخە ئینگلیزی خولی نەبووە. لە ئینگلتەرای بوو بی. ئینگلتەرای هەڵبژاردەی ئینگلتەرا یاری کردبی، نەک خولی ئینگلیزی گەمەی کردبی، ئینگلیزی بی لاعیب ئەوە بکە. هەڵبژاردەیە. ئۆکەی، تەمشای. ئێستا ئەمن ئەوەی دەکوژم، دەبی ئەو دووەم ڕاست بی؟ هەرسێک. هەرسێک. ئێستا نمونە دەمگۆ زێدان، بەڵام زێدان هێرشبەر نییە. ئۆکەی، ئۆکەی. لاعیبەکی دیکە هەیە. لەگەڵ ڕیال مەدرید بی. جامی جا- جیهانی بردووە؟ هێرشبەریش بی. ڕۆناڵدۆ نازاریۆ. تەواو. تەواو. ئەو هایە؟ یاڵا. ئەو هایە، تەواو، دەست خۆش بی. دەیاڵا. هەرچ کارتەکە وەڵای دانا- ئەوە تا فێر دەبم دەیەوێ. تەواو. باش، تەواو. با بڕوا. تەماشا، زۆر هەرچ باش. ئێستا کارتەکە شتەکەی لۆ من زۆر ئاسان کرد. دەیاڵا، دەیاڵا. هێرشبەر بی، ئیتالی بی. کورە گەمەک بی بە خۆت دروستت کردبی. یاڵا، دەبی یاڵا. چ لەم بکەی؟ یاڵا با کاکە، بڕوا. ئەوە فلیپۆ ئینزاگی. فلیپۆ؟ هەم هێرشبەرە، هەم لە ئۆکەی. یۆڤانتس گەمەی کردی، هەم مۆندیالیشی هەیە. ئێ، هێ. چار یاریزانی ناوەندە دایتەمە، من چ لەوانەکەم؟ والله ئەو ئیشی ژمارەیەکە زۆر ئەو زەحمەتە. ژمارەیەکەی چی دەکەم نازانم بە قورئان. براوەی جامی جیهان. یەڵە کاک ئاکار ئەم، براوەی جامی جیهانی ئەم ژۆ چتو تەواو، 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 تەواو. تەواو، تەواو، ئا. براوەی جامی چانسە، جیهانی ها. تەمشا براوەی جامی جیهانی باشە لە یۆڤانتیش گەمەی کردیە و گۆڵپارێزیشە جانلوجی بوفۆن بوفۆن لە بۆ منی ئاسان کرد وەڵای با تێ عەفیە. بگەم ئیشەکە ئەتو هێر ئەو لەسە هێرشبەرت نا، دانا نا، تەواو، ئەوە لامبەر دەمری، کوشتم دەمری. هێرشبەرەکەم هیچ حساب کوشت. لەوەی ناکەی آه. ئەوە دەمری کارتەکەی سەرەوە okay. دەخوا okay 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 okay. ئێستا تێگەیشتی وابزانم بەخوای ئێستا هێشتان مایتم. والله هێشتان دەیەوێ. ئێ ئێ. ئەمن یەکیان دەکوژم دووەکەی دیکەی تێدابێ وەنیە؟ ئێستا ئیشەکە زەحمەتە بە سەراحەتەن ئەوەندەی بزانم زۆر زۆر okay. زەحمەت بووە لۆ لەبەرەوەی ڕقم یەکی لە گۆڵ چییە آه. باشە okay. براوەی جامی جیهانیش ئێستا کەمە ئەوەم کوشت باشە ئێ، براوەی چییە؟ چامپیۆنز لیگ لە یۆڤانتوس یۆڤێنتۆس و ڕقم بوفۆن. یەکیش هەر بە بوفۆن خۆی گوت. چامپیۆنزیجی نییە و دۆڕاندت چۆن؟ چامپیۆنزیجی نییە بوفۆن باش، کاکە تەواو ئێستا ئەمە بەڕاستی ئێ، زۆر مساعدەمان کاکە کرد. تەواو باش، برتەوە تەواو، دەست کاکە. با وەختەکەی لە زیاتر حاڵەتێک- نەکوژین ئا، لە حاڵەتێک کە ئەتوو غەڵەت دەکەی لە کۆگای کارتەکی ڕادەکێشی لەوەی گەڕێن ئەوە بردیەوە ئەوە گەمەک ئا. باشە گەمەکی دیکە بە نەفسی 150 کارتە تایبەتمەندەکەی دەکرێ ئەوەیان زۆر سەریعە ئێ. گەمەکی ئەوە خۆشە یاریزانەکەی دەناسیەوە ئەوم پێ پیشاندا نا نا ڕاوەستە ڕاوەستە ئەو با ئەو پێشەوەی بچینە سەرەوی ئەو لەکنە توبی ئەوە لەکنە توبی هەتە سێی دەڵێم باشە کارتی سەری سەرەوە لە سە مێزی دانێن بەس سەری سەرەوە یعنی یە. بگۆڕین نا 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 مەبینە نابی ببینی نابی okay. ببینی تێکدە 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 okay. ئەوەیان ئێ، ئێ، تەواو، تەواو. ئێ، ئێ. یەک دوو سێ ئێ. دانێ دانێ ئەو لاعیبە چییە لە خولی ئینگلیزی گەمەی کردی و ڤیدال، یۆڤانتس ڤیدال. لە یۆڤانتس زانە ئێستا ئەوە ئاسانە وایە یعنی لە- ئەو دوو لە مەرجەی خولی- لە تێدا خولی ئینگلیزی گەمەی کردیا بەڵێ. لە یۆڤانتسیش لە گەمەی کردیە. یۆڤێنتۆسیش ئاها یعنی لە دەکا لە کا ڤیدال سێریا ئەی و بەس ڤیدال بالضبط. کا لە خولی ئینگلیزی گەمەی کرد بوو ڤیدال ئاگادار بە ئەمن معلوماتم یەک نییە دەقە. تۆ حەکەم بە ڤیدال- ڤیدال ئەلێکس سانچێز کاکە ڤیدال یاری نەکرد لە دەوری نا ئینگلیزی نا باش ئەلێکس ئەمن سانچێز وایە. لە ئەمن یۆڤانتس ئەوەی گەمەی دەکەمە خاڵ لەسەر سێ خاڵیا ئێستا ئەتو تەواو. وەڵامەکی غەڵەتت داوە تەواو. کورە برام ئەوە ئەوە خاڵشی پی- بەدەستینە. ئەوە- ئەوە پیشەی ویە باشە. وەکو لەوەی دەبەمەوە ئێ، باشە یەک دوو سێ ئینگلتەرا و براوەی براوەی کۆپا کۆپا- ئەمریکا براوەی کۆپا ئەمریکا ئەوە نابێ. ئەگوێرۆ کۆپا ئەمریکا کو دەبی لەگە ئینگلتەرای لە لە خولی لە خولی لاعیبەک ئینگلی- بی. لە خولی ئینگلیزی یاری کردووە آه، براوەی بەس- کۆپا ئەمریکا بەس کۆپا ئەمریکای نەبردی ئەگوێرۆ ئەگوێرۆ لەگەر کورە ل- مێسی سێ نەیبرد. کۆپا ئەمریکایان لۆ کرد نەیان برد، تەقلەشی برد نەیان برد، نەیان برد، نەیان برد، نەیبرد. تێیدا ئەو جارە سێرش دەکەم. سێرش کە. ئەو 21 جارە- لەگەر سکواتەکەی نەبوو. ئەو جارە سێرش دەکەم یەڵا. شتی وانە والله ئەو مناقەشەیە درێژەی دەخایەنی نا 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 ئەو جارە بەسەراحەتەن. سێرش دەکەم هەست دەکەم ئە، ئەتو هەر ئەمن هەر برێمە تۆ برێ نەیبردیە ئەمە بسیقم بۆ تو بی ئەوان نییە. ئەوە کو دەبی ئەوها؟ مامۆستا ئەوە ئینگلتەرایە دەبی خولی دەبی خولی ئینگلیزی بی. تەماشاکە ئەوە منتەخەب ئینگلتەرایە ئێخوا گوێرۆ ئینگلیزی نییە. نا ئەم گوتم خولی ئینگلیزی ئەتوش ئەوەی زانی لەسەرەوەی خولی دانت ئینگلیزیە. پێدانا کاکە، با ئەو لەسەرەوەی کاتە دانت بڕوا. پێدان ڕا- با- بەڵێ سێرجیۆ ئەگوێرۆ کوپا ئەمریکای بەدەستە ناو 2021 تەواو، بەس ئەوە خولی ئینگلیزی باشە نییە. مامۆستا ئەتەواوە. ئەدا بەم برێی نەیبردی ئەمن ئەوە برێم دوو ئێ. خاڵ. نا خۆ نا، کاکی بەس مامۆستا برای وەڵا خولی ئینگلیزی باش نییە. باش تەواو کاکە. هەتە سێ یاڵا. دەڵێم یەک دوو سێ ڕیال مەدرید ئەوە لێم ڕۆناڵدۆ، دیار- لێم دیار نییە، لێم دیار نییە. ڕۆناڵدۆ. وەڵا لێم ئێ، دیار توش نییە. دوور دادنە مامۆستا. بەخوای لێم دیار نییە. ڕۆناڵدۆ. برتەوە کاکە کاکە. بینە وەڵا ئەوە ناوەڕاستی زۆر مێزەکەی ئاسانە. تەماشا کاکە براوەی دەتوان جامی بێمە جیهانی پێشەوە نییە؟ براوەی جامی جیهانی و ڕیال ڕۆناڵدۆی مەدرید دیاردە. ڕۆناڵدۆی ڕۆناڵدۆی دیاردە دیاردە. ئاگدار بن لەسەر ئەوە سێ خاڵیە زیدانیشە باشە آه. زێدانیشە بالفعل بەس ئەرێ. زووتر وەت گوت بە ئەخر لێم دیار نەبوو ئیوی وەڵا کاگاکار نەخویدەوە. ئەتوو دوو خاڵی ئەوە ئەو خاڵە دەبی تەماشاکەی، نابی، نا، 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 نا. پێمان دەیە. هەتە سێی ئاخر دەڵێم ئەوە ئاگدار بە دەڵێ دە- نابی ئەوە خۆت بینە خوارێ. یاڵا یاڵا. یەک دوو سێ ئەو ئێ، چییە؟ سێرجیۆ ڕامۆس ئاخر نابینم بە خۆیان. بەرگری کار سێرجیۆ ڕامۆس ئەوەش گوتی نابینم کاک ئیبراهیم داوای لێبردن دەکەم سێرجیۆ ڕامۆس. بەرگریکارە و سێرجیۆ ڕامۆس آه، لە لە ڕیال ڕیال مەدرید مەدریدی بووە سێرجیۆ ئەوە، بەس ڕامۆس نەمدی دوو شتوو. وەڵا آه، جێشتو نەمدید بەخوای گە ناوی دیکە کاک ئیبراهیم زۆر داوای لێبردن دەکەم ئێ. کاگاکار بردیەوە دۆران، ئەوە گەمەچیان گەمەچی دیکەیان ئەو گەمەی کە ئەتوو باست کرد ئێ. باشە ئەو ئەو گەمەی بکەینە کۆتا یاری لەبەر ئەو challenge انەی بە خۆمان هەمانە یاڵا. بە خودای گەمەی زۆر خۆشتر هەیە دەزانم. ئەمن دەمێ دەزانم ئا. دڵنیام یاریەکان زۆر بەچێژە ئا. و ڕکابەری زۆریش تێدا ئەوەی کە بەس یەکێک کارتەکان پێیان پیشان بشارەوە. دەدەی نانە کارتەکان دەشارمەوە ئەوە دەبیت لێک نێزیک بین لێک. ئەی وایە بە تاکید یعنی ئەمن بەڵام- ئێستا نەمدیت بەرگریکارم ندید. وەڵام منیش ئەوەی جامی جیهانیەکە گەنا ناحەقت ریال نییە. مەدرید و جامی جیهانی ئەوە زۆر باش. ئاسانە ئێستا من چ دەکەم ئەتوو ئەوەی نابی ببینی باشە okay. بەس پیشانی وەی دەدەی باش. ئەتو ئەو لاعیبەی دەبی ببینیەوە. ئەمن دەی ببینمەوە. ئیبراهیم ئەتوش ئەوەی نابی ببینی بەس پیشانی وەی دەدەی پیشانی کاک ئاکاری دەدەی ئێستا تو پرسیاری خۆت بکە. زۆر باشە یاریزانەکەی من لە خولی ئیسپانی یاری کردیە؟ نەخێر بەڵێ یاری کردیە. پرسیاری خۆت بکە. یاریزانی من لە خولی ئیسپانی یاری کردیە؟ بەڵێ. یاریزانەکەی من ئێستا یاری دەکا؟ نەخێر. یاریزانەکەی من یاری دەکا؟ نەخێر. یاریزانەکەی من لە ڕیال مەدرید یاری کردیە؟ نەخێر. یاریزانەکەی من هێرشبەرە؟ نەخێر. یاریزانەکەی من لە بارسۆنا یاری کردیە؟ بەڵێ. یاریزانەکەی من بەرگریکارە؟ نەخێر. یاریزانەکەی من ناوەڕاستکارە؟ دەتوانین پێ بڵێن ناوەڕاستکارە. تەواو. باشە. یاریزانەکەی من ناوەڕاستکارە؟ نەخێر. بەرگریکار نەبی ئێ. یاریزانەکەی من بەڕازیلیە؟ نەخێر. یاریزانەکەی من گۆڵپارێزە؟ بەڵێ. باش. یاریزانەکەی من هێرشبەرە؟ بەڵێ. یاریزانەکەی من لە ڕیال مەدرید بۆ گوتت؟ ئەمن نازانم خۆ پرسیار نەکردیە. لێم پرسی. نازانم. یاریزانەکە پرسیارێک کرد لە ڕیال مەدرید بووە؟ لە ڕیال مەدرید بووە؟ بەڵێ. بەڵێ. زۆر باشە یعنی گوتمان هێرشبەرە. ئەمن نابی ناوی بڵێم و نیە هەتا ئاشکرا. سێ ناوت هەیە. ئاه باش. یاریزانەکەی من ئۆرەگوایی بووە؟ نەخێر. یاریزانەکەی من ئیسپانیە؟ بەڵێ. باش. یاریزانەکەی من هێرشبەرە و لە بارسۆنە بۆ و بەڕازیلیش نییە بەڕازیلیە؟ نەخێر ئیکەر کاسیاس. والله عافیە. والله مارادۆنا. باش. کاکە گوتم ناوەڕاستکارە. گوتم گوتم دەتانم بڵێم ناوەڕاستکارە وا بوو گوتم دەتانم بڵێم وەیە هێرشبەر و ناوەڕاستکارە. کاگاکار بەس بەخوای هەردووکە. دەمەوێت زۆ زۆ بە سەریعی باش زۆ زۆ عینەکەکەم دانێم ئەو ڕکابەری ئەو یاریانەی تر ڕوون کەمەوە کە گوتمان 850 کارتە مەفروزە تۆزەک ڕوونی بکەمەوە نمونە ئەوە یانەی هاوبەشە کارتە چی وایە نازم لە چیان کامیرەی وازە دیار دەبی ئەو یانەی هاوبەشە ئەو لەو کامیرەی بەرامبەر لەو کامیرەی باشە ئەو چار یاریزانەیە باشە دەڵێ یانەی هاوبەشی ئەو چار یاریزانە چییە؟ یعنی ئەو چار یاری لە هەر وەرزێک بووبی لە هەر ساڵێک بووبی نمونە ئێستا وە چییە؟ ئەوە یانەی هاوبەشی یۆڤانتس. یۆڤانتس ئەو چار لاعیبە هەر چار لە یۆڤانتس یانی ئیتاڵی نە بەس دیبالا نەبی یۆڤانتۆس لە یۆڤانتس یاریان کردیە بەڵێ ئیدی هەموو کارتەکان بۆ شوێ بزانام دەست ئەوەیان دەزانی. ئەوە خێمس ڕۆدریگز دیگۆ لۆگانە دانی ئەلڤێس ڕیکاردۆ کاکا دەتوانم بینمە پێش. طبعا ئەگە وەڵامەکەشت نەزانی لە کەتەلۆگەکەی تێیدا ئەوەی نەبووە یەک دقە ئەوە دەبی ئەوی بزانم ناکرێ نەزانم. نمونە وەڵامەکەی نەزانی بابر لە کرد لە کەتەلۆگەکەی تەمەشا ئێرەکە کاگاکە دەبی بزانم ئەلێرە ڕقم سەد کرایە لە کەتەلۆگەکەی ئەلڤێس بەس لە بەڕازیل پێکەوە بووینە جێمس ڕۆدریگس ئەز ئێستاکە لە کەتەلۆگەکەی دەچێ سەر ڕقم سەتی یانەکەی نووسرایە خولی بەڕازیلی باشە ئەوە زەحمەتە ئەمە جێمس ڕۆدریگس تازە فەقیراتە و لای باش ئەوزە ئەوە یانەی هاوبەش بوو یاریەکی دیکە یاریەکان جوانە باش ئەم دەمێت بەس تخوا ئەوەش تەواو پرسیار چییە ئەتوو ئەو تۆپەی تێدا بوو با هەر بزانن ئەو تۆپە چییە ئەمن ئەو تۆپەی دەدەمە تو باشە ئەو پرسیارەی دەخینمەوە دەڵێم ناوی ئەو گۆڵ پارێزانە بڵێ کە کریسیان ڕۆناالدۆ لە مێژوودا گۆڵی لەسەر تۆمار کردن لاعیبەچی گۆڵ پارێزەکی بڵێ و تۆپەکەی بدە ئیبراهیم ڤالدێس بیدێ لێ هەڵدا لێ کۆرتوا. دیمۆن مانوێل نوێر. بوفۆن. بوفۆنم گوت. دووبارەیە بالضبط گوتی. کاکە تاو تێگەیشتم. کۆتا یاری کۆتا یاری ئەوەیانە ئەوە مێژوو یاریکردە دەڵێ ئەو یاریزانە چییە کە لە ئەیسی میلان چیتە یۆڤانتس لە یۆڤانتس چیتە بەرشلۆنەی لەوەی چیتەوەی ئیدی ئەوە بە شێوازێکی عام یاری یاریەکە زۆر جوانە زۆر زۆر سەرنجڕاکێشە دەست خۆش پێم خۆشە کە هەر بیرۆکێکی نوێ هەیە بە تایبەتی بۆ وەرزش ئێمە بەردەوام پاڵپشتی هەمووانە دەکەین کە هەر پرۆژێکە خزمەت بە وەرزش دەکات جا بابەتەکە جددی بێ کە دروستکردن بێ یاخود بابەتێکی تەرفیهی بێ چونکە لایەنی کەم ئەم یاریە لە کۆمەڵێک بابەتی جیاواز دوورت دەخاتەوە کەم کەمەکەی ئەو منداڵانەی حەزیان لە وەرزشە لە ئایپاد دووری دەخاتەوە یعنی لایەنێک بۆ چاوی منداڵەکان بۆ هزری منداڵەکان بۆ هەموو ئەو بابەتانە باشە دەستخۆشیت لێ دەکەم زۆر زۆر خۆشحاڵم بەڵام ئێمە challenge مان هەیە باش تۆ ئەمانە هەموو لە شوێنەکەت هەیە فیشەش هەیە یاری فیشە دەزانی؟ کردی تاقیم کرد دەزانی؟ چۆنە یاری فیشە بکەین؟ لێم دەبێەوە؟ نا. باش نیمە ها من خۆم بەوە دەمێ خۆم ئەوە کەم ڕێک با بچین. یاڵا. باشە challenge ی گۆڵپارێز ڕۆبۆتیشمان هەیە. تەواو. با بچین. ئەوە لەسەر چەند گۆلیە؟ لەسەر چەند گۆڵی بکەین لە من و گاگاری یاری دەکەین کێ بردیەوە لەگەڵ تو لە دوو گۆڵ باش نییە براوەمان لەگەڵەوە. ئەوە چییە ئەتو تاکتیکەکەی بە نەرمی گەمەی دەکەی. ئەمن ئەوەی ناکەم گاگاری. ئەوەی بەس دەسوڕێنێ ئەو گۆڵت کرد. جوانە جوانە جوانە. نەکەی. ئێ چ دەرێ کاک ئیبراهیم؟ گۆلی دەبکەوە ناخۆشانە. ئا نەیکرد، نەی- ئۆ. تاکتیکی بەکاردێنی کریستیانۆ. ئە. ئێستا دەها یان تۆپەکەم دیان تۆپەکە لۆ تبی دەی ئەوە یەک باش لە دوو گۆڵیا ئەو ئەم گۆڵم کردیا لە دوو باش. گۆڵیا براوەمان لەگەر کاک ئیبراهیمە یاڵا باش نییە یاڵا ئەوە دەرێ باشیش نیمە کاگاری. نا نا بەخوای دڵنیامە تو لەم دەبێەوە ئەو خۆت کڕ کردیا. والله منیش وشی کاگاری. کاکە ئەتو لێ دەزانین دێ ئەها ئێستا حەرەکەکەی دەکاتەوە. ها. کورە دەی لەوەرەوە آه، حەرەکەکەی فاولە دەکات. کاکەوە. کاکە ئەوە دوو پیرۆزە کاکە. زۆر سوپاس کاک ئیبراهیم ئەو بردیەوە دەست خۆش بڕوا. با بڕوا کریستیانۆ. برامەوە 39 ڕۆژە تەمرین دەکا. هەموو ڕۆژێ. ئەو چێ و دەستەشەوە؟ ئەوە یەک. ئەها، نارێم ئەوە. ئەی ئاتۆپە بینینەوە لە دوو گۆڵیە. یاڵا. ئێ. ئەوە چیەوە؟ یاڵا ها با تۆپە لۆ بی. بە خۆیان بەس دەمە بەرێ. دەی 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 ئاسانە ها. نا ئاسانیش نییە ژیان. دەست خۆش دەست خۆش ئا مارە بە فێڵی داوە. ئەوە چیە؟ یاڵا یاڵا هەبا بە دوان گۆڵە چی لێ بکەین؟ کورێ ئێستا لێی دەکەم ها. ئەی بابە بە عامودی کەت. ئەوە کاکە لێ دەرێ نازانم برام. دەستان خۆش. ئەو challenge ی گۆڵ پارێزە ڕۆبۆتەکەتان دیتیەوە نیە؟ بەڵێ. ئەوە حەساسە گۆڵ پارێزەکە. ئەوەی تانی گۆڵی لێ بکە. خەڵاتی من لە ئینگۆ باشترە ئەم مۆبایلی دەدەینێ. یەک گۆڵ. باش نییە؟ ئەمەش خەڵاتمان دەبی. ئێ باشە زۆر یەک سپاس. گۆڵە. ئەرادی نەبێ خەڵات نەبێ. لۆنگۆ یەک گۆڵ. باشە ئەمە بە خۆمان دامانایە ئەوە یاریزانانەی کە دێن چەند لێدانە؟ دەرێن سێ گۆڵی بکە. پێنج لێدان. لە پێنج یەکی گۆڵ لە پێنج یەکی گۆڵکە. وەڵا کاک ئاری بە دە بە دە سووتان گۆڵەشی نەکەین هەر. لە فەرەنسا تا بەرازیل و ئیسپانیا تا دەگاتە مەغریب و کۆریا هەموو کەسێک خەون بە جامەوە دەبینێ هەموو دڵێک بۆ سەرکەوتن لێدادەرێ شووتێک و مەیدان دەلەرزێ دەنگی خەڵک تا دێ بەرز دەبێ من و تۆ و هەموو جیهان ئەمشەو یەک دەنگین لە گۆڕەپان. جۆش و خرۆش بکە. پاسکە شووتکە گۆڵ گۆڵ گۆڵ. مەیدان دەلەرزێ بە دەنگی دەهۆڵ. هێ هێ ئۆلێ ئۆلێ. جیهان لەگەڵمان گۆرانی دەڵێ. دەست بەرز بکە هاوار بکە بنەوی وڵاتت شانازی بکە. پاسکە شووتکە دیسان گۆڵ. شەوەکە زۆر بە جۆش بکە. لە فەرەنسا تا بەرازیل و ئیسپانیا تا دەگاتە مەغریب و کۆریا هەموو کەسێک خەون بە جامەوە دەبینێت هەموو دڵێک بۆ سەرکەوتن لێدادرێ شووتێک و مەیدان دەلەرزێ دەنگی خەڵک تا دێ بەرز دەبێ من و تۆ و هەموو جیهان ئەمشەو یەک دەنگین لە گۆڕەپان. پاسدا شووتکە گۆ گۆ گۆ. مەیدان دەلەرزێ بە دەنگی دەهۆڵ. هەی هەی ئۆلێ ئۆلێ. جیهان لەگەڵمان گۆرانی دەڵێ. هەستەکانمان بە جۆشە. ئاگری یاری هەر گەشە. مەیدان دەلەرزێ بە دەنگی دەهۆڵ. جیهان لەگەڵمان گۆرانی دەڵێ. دەست بەرز بکە هاوار بکە بەناوی وڵاتت شانازی بکە. پاسدا شووتکە دیسان گۆڵ. شەوەکە زۆر بە جۆش بکە. بەخێربێن بۆ کەرنەڤاڵی مۆندیالی کوردستان 24 لە fan zone ی مۆندیالی کوردستان 24 هەموو یارییەکان ببینە و بەشداری دەیان challenge بکە. ئۆلێ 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 پاسدا شووتکە. لە شەقامەکان بۆ ناو گۆڕەپان، گۆڕەپان ڕازاوە بە ڕەنگی ئاڵاکان، ئاڵاکان لە ئاسمان دەشەکێنەوە، هەموو دڵەکان یەک ئاواز دەڵێنەوە. پاسدا بە خێرایی لەناو یاری، شووتکە بە هەموو هێز و ئازایی، هەمووان هەستانەوە سەر پێ، هاوار دەکەن و دەڵێن گۆڵێکی نوێ. هاوار بکە ئەمشەو بە جۆش و خرۆش بکە. پاسدا شووتکە گۆڵ گۆڵ گۆڵ. مەیدان دەلەرزێ بە دەنگی دەهۆڵ. هێ هێ ئۆلێ ئۆلێ. جیهان لەگەڵمان گۆرانی دەڵێ. دەست بەرز بکە هاوار بکە بەناوی وڵاتت شانازی بکە. پاسدا شووتکە دیسان گۆڵ. شەوەکە زۆر بە جۆش بکە. کەرنەڤاڵ.